کاک پێشەوە بە ئامادەبوونی کاک سەردار پێشوازیمان لە برادرانمان با بڵێن چالاکوانی کۆمەلگای مەدەنی خەمخۆرانی ئەم شارە و لە تۆڕی ڕێکخراوەکانی مەدەنی ئەم شارە کرد کە کۆمەڵی گەنجی خۆبەخش کۆمەڵی گەنجی با بڵێن دۆست بە نیشتمان دۆست بە گەل دۆست بە هەڵەبجە و پرسی هەڵەبجە کرد لەوێ لە معاناتی هەردوو لاگەشتنی ئەو قەناعەتەی کە بەڕاستی ئەم پارێزگایە پێویستە لە ڕووی مادی و معنەویەوە حکوومەتی هەرێمی کوردستان و دەسەڵاتی سیاسی لە حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەتی هەرزی سێزی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان پارتیکراتی کوردستان بسوودنەوەی گۆڕان هاوکاری بکەن چونکە ئێمە حقەتێکەیە ئیزانین معاناتی هەڵەبجە خەمی هەڵەبجە خەمی هەموو کووردە و هەموو کوردیش ئەبێ خۆیان بە قەرزاری هەڵەبجە بزانن چکە و پرۆسی ئازادی کە لە عێراق دروست ئەبێ بریتە لەوەی کە هەڵەبجە بە چەکی کیمیایی بردمان کراوە واتە کە سوکاری کیمەبارانی هەڵەبجە کە سوکاری 5,000 شەید کە سوکاری 200 مناڵی ون بوو دەیان هەزارتری کەی خەڵکی هەڵەبجە ئەمڕۆ معاناتمان هەیە بۆ ئاو معاناتمان هەیە بۆ کارەبا معاناتمان هەیە بۆ خزمەتگوزاری معاملاتمان هەیە بۆ وەبەرهێنان معاناتمان هەیە بۆ کردنەوەی فەرمانگەکان بەڕێوەبەرایەتی گشتەکان ئەوان یاداشتێکیان بە ئێمەیە بوو یاداشتەکانمان خوێندەوە بەسەر دڵ و بەسەر چاومان یاداشتەکە بەڕاستی لە دڵسۆزیان لە خەمخۆریان بۆ ئەم شارە بۆ ئەم دەڤەرە بۆ ئەم پارێزگایە بۆیە پاش نزیک بە 2 سەعات دانیشتن ئاڵوگۆڕی فکری خۆمان لەگەڵیانە ئارایی خۆمان لەگەڵیانە ڕاوبۆچوون گەشتنە ڕایی نە دەسەڵاتی تەنفیزی لە وڵاتە واتە بەڕێز پارێزگار بەرز جێگیری پارێزگار بەرز جەنابی قایمقام بەرز بەڕێوەبەری پۆلیس بەڕێوەبەری ئاسایش کەسمان بەدەری معاناتەکانی ڕێکخراوەکان نین بەدەر لە معاناتەکانی چالاکوانی مەدەنی نین بەدەر لە معاناتەکانی گەنجانی ئەم شارە نین کە ئەم شارە وەکو وتمان بەسەر هەموو کوردەوەیەتی و بەسەر بزوتنەوە حرەکەی کوردی هەیەی پێویستەکە بۆ بە پارێزگا وەک پێویست داوی لێ بکرێتەوە بۆ ئێمە بەڵێن ئەدەین چی لە توانامان هەبێ ئەو یاداشتەی بەڕێزیان زایدن ئەو یاداشتەی کە ئێمە پێشووتر ئامادەمان کردووە هەمووی بە یەکەوە تێکەڵ بکەین لە دانیشتێکی بەرفراوانترە یاداشتی خۆمان بۆ حکوومەتی هەرێمی کوردستان یاداشتێکمان بۆ حکوومەتی عێراقی فیدراڵ یاداشتێکیشمان بۆ مەسەلەی بە پارێزبوونی هەڵەبجە ببێ بە خەمی هەموو لایەکمان لە نزیکی کاتا دانیشتێکی بەسوود بوو ئێمە لە دەنگەکانی ئەوان لە ڕەنگەکانی ئەوان لە ئیزافە و سەرنج و ملاحەزە و ڕخنەکانی ئەوان سوودمەند بووین هیوادارین هەموو جارێ هەم دەسەڵاتی تەنفیزی لەم شارە هەم ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی هەم تۆڕی ڕێکخراوەکان هەم گەنجانی ئەم شارە بە یەکۆ لێگەشتی دیانی زیاتر حیوارە زیاتر بکەین تا بە هەموو لایەکمان یەکدەست و یەکتیم خزمەت بە پرۆسەی ئاوەدانی پرۆسەی خزمەتگوزاری لە شار و لە پارێزگای هەڵەبجە بکەین و